بەشداری ئەحمەد شەهید ڕێپۆرتێری تایبەتی ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان بۆ کاروباری مافی مرۆڤ لە ئێران 25مین خولی کۆبوونەوەی شورای مافی مرۆڤ لە ژنێڤ بەڕێوە. کۆمەڵی مافی مرۆڤی کوردستانی ئێران لە ژنێڤ با بەشداری ئەحمەد شەهید کۆنفرانسێکی بەڕێوە برد. ڕێکەوتی 26 ڕەشەمەی ساڵی 1392 هەتاوی کۆمەڵی مافی مرۆڤی کوردستانی ئێران لە ژنێڤ هاوکات لەگەڵ 25مین خولی کۆبوونەوەکانی شورای مافی مرۆڤ کۆنفرانسێکی بە بەشداری چەندین کەسایەتی نێونەتەوەیی بواری مافی مرۆڤ لە بنکەی نەتەوە یەکگرتوەکان لە ژنێڤ ڕێکخست. کۆنفرانسەکە بە وتیارێکی تەیموری ئەلیاسی نوێنەری کۆمەڵی مافی مرۆڤی کوردستانی ئێران لە ژنێڤ لەسەر پێشێلکاریەکانی مافی مرۆڤ لە وڵاتی ئێران بەتایبەت لە دوای هاتنە سەرکاری ڕوحانی دەستی پێکردووە. نوێنەری کۆمەڵی مافی مرۆڤ باسی لە زیادبوونی ڕێژەی لە سێداردان، کوشتنی کوێرانەی کۆڵبەرانی کورد، پرسی مینی ژێرزەمینی لە کوردستان و سیاسەتی هەڵاواردن و ستەم دژی گەلانی ئێران و جێبەجێنەکردنی بەڵێنەکانی ڕوحانی کرد. پاشان دکتۆر ئەحمەد شەهید باسی قەیرانی قوڵی مافی مرۆڤ لە ئێران کرد و نیگەرانی خۆی لەسەر پرسی مافی مرۆڤ لە ئێران دەربڕی و ڕایگەیاند بە پێچەوانەی بەڵێنەکانی ناوبراو ڕێژەی لە سێداردان گرتنی تێکۆشەرانی مافی مرۆڤ ڕۆژنامەنووسان و هاوڵاتیانی سەر بە نەتەوە کەمینە ئاینیەکان لە 12 ساڵی ڕابردوەوە زیاتر بووە و ڕژیم ئیسلامی ئێران هیچ هاوکاریەکی پسپۆڕانی نەتەوە یەکگرتوەکان ناکات. ڕافائیل شنۆی هەزان لە سەرۆکی ڕێکخراوی پێکەوە خەبات بۆ لابردنی سزای لە سێداردان کە گەورەترین ڕێکخراوی دژی سزای لە سێداردانە نیگەرانی خۆی لە پەیوەندی لەگەڵ سزای لە سێداردان بەتایبەتی لە سێداردانی چالاکانی نەتەوە جیاجیەکان وەکو کورد و بەلوچ و عەرەب لە وڵاتی ئێران دەربڕی و بێدەنگی وڵاتانی ڕۆژاوای مەحکوم کرد. جیا فرانکۆ ڤاتورینی نوێنەری ڕێکخراوی دژی ڕاسیسم و بۆ ئاشتی نێوان گەلان وتیارێکی لەسەر سیاسەتی هەڵاواردن لە کۆماری ئیسلامی دژی گەلانی کورد بەلوچ عەرەب و ئازەری و هەروەها باسی بەڵێنەکانی ڕوحانی لە پەیوەندی لەگەڵ دانانی پارێزگاری بوومی بۆ پارێزگاکان و خوێندن بە زمانی زگماکی کرد کە هیچیان جێبەجێ نەکراون. لە بەشێکی دیکەی قسەکانیدا جیا فرانکۆ ئیعدامی تێکۆشەرانی کورد و عەرەب و بەلوچ و نەتەوەکانی دیکەی ئێران و هەروەها ئەو تاوانانەی کە ڕژیم بەناڕەوا دەیداتە پاڵ تێکۆشەرانی کورد وتی مامۆستایانی کورد کتێبیان پێبووە نەک چەک کە چی بە تۆمەتی چەکداری ئیعدام کران. دیانی ئەلایی باسی بە ڕەسمی نەناسینی ئاینی بەهایی لە ئێران و بێبەشکردنی خوێندکاران و منداڵانی کورد لە خوێندنی باڵا و گرتن و بەندکردنیان بە بیانووی بەهایی بوون و هەروەها بەستنی دوکان و بازار بە بۆنە ئاینیەکانی بەهایەوە کرد. نوێنەری ڕێکخراوی نێونەتەوەیی بەهاییەکان لە پەراوێزی قسەکانیدا ئاماژەی بە کەمایەتی ئاینی زەردەشتی و کەمایەتیەکانی دیکە کرد کە تێکۆشەرانیان بەهۆی بیروباوەڕی ئاینیەوە بەند دەکرێن. مەحموودی ئەمیری مقدەمیش نوێنەری ڕێکخراوی مافی مرۆڤی ئێران بە ئامار باسێکی لەسەر پێشێلکاریەکانی مافی مرۆڤ کرد و ئاماژەی بە ڕادەی ئیعدامەکانی ساڵی 2013 زاینی کرد کە بە بەراورد لەگەڵ دە 12 ساڵی ڕابردوەوە زۆر زیادی کردووە. هەروەها لە باسەکەیدا ئاماژەی بە هێندێک لە قانونە جەزاییەکانی ئێران و یەکلەوان قەساس کرد. هاوکات دکتۆر کارێن پارکێر دامەزرێنەری ڕێکخراوی نێونەتەوەیی پارێزەرانی مافی مرۆڤ کە بەڕێوەبەری کۆنفرانسەکە بوو هێندێک ئاماژەی بە پێشێلکاریەکانی مافی مرۆڤ لە ئێران ڕۆڵی بەرچاوی تێکۆشەرانی مافی مرۆڤ لە دەرەوە و ناوخۆی ئێران کردو وتی کە دەبێت هەوڵەکانمان لەو بوارەدا سەرتر بکەینەوە. لە بەشی کۆتایی کۆنفرانسەکە کە تەرخانکرابوو بۆ پرسیار و وەڵام دکتۆر ئەحمەد شەهید و بەشدارانی دیکە وەڵامی پرسیاری بەشدارانیاندایەوە و بەشدارانیش ڕاو و سەرنجی خۆیان دەربڕی. دکتۆر ئەحمەد شەهید وتی بۆ کارەکانی داهاتوو پێویستیمان بە هاوکاری هەموو لایەنەکان هەیە تا ئەو لایەنە نەزانراوانەی پێشێلکاریەکان بە هاوکاری یەکتر ئاشکرا بکەین. لە کۆتاییدا هیوای دەربڕی کە بتوانێت سەفەری ئێران بکەو لە نزیکەوە شوێنکارەکانی بکەوێ. شایانی باسا بەشدارانی کۆنفرانسەکە بە تێگڕای دەنگ داوایان لە وڵاتانی شورای مافی مرۆڤ کرد کە پشتگیری نوێکردنەوەی پۆستی ڕێپۆرتێری نەتەوە یەکگرتوەکان بۆ ئێران بکەن. ئەو کۆنفرانسە لەلایەن چەندین کەناڵی تەلەڤیزیۆنی ڕۆژاوایی و نێونەتەوەییەوە ڕووماڵ کراوە. خۆشەویستان ئێستاش ڕەحیمی محەممەدی بەرپرسی کۆمەڵی مافی مرۆڤی کوردستانی ئێران ژنێڤ لەسەر هێڵی تەلەفۆنە. کاگ ڕەحیم سڵاو لێبێ و ئەو کاتت باش. سڵاو لە ئێوەش هەموو کاتێکتان باش. کاگ ڕەحیم راپۆرتەکەی ئەو جارەی ئەحمەد شەهید، راپۆرتە نوێیەکەی ئەحمەد شەهید لە پەیوەندی بە دۆخی گەلی کورد
لکردستانی روشلات و لیرانی جرد صلات کمار اسلامی ده. با چشی و یک باسی لروشی مافی مروف ده کردو رای گشتی بش دارانی کبونه وکل لپیواندی با راپورت نوی که احمد شهید چه بو؟ بر سرتا دلم در فتح کل گره گرم پیروز بایی نوروز لهمو گلی کرد و لیوی برزش دکم جید اوی سبارت با راپورتی احمد شهید اوی که پیواندی با بش کردستان و هیا دیاره لعنتی که اگر دوست داری که رپورتی کسی لحمو بوده کنی مافی مروره هیا که لگرتنو اعدام کردنو زندانیانی سیاسی که هیا بپی او معلوماتی که تازه ترین معلوماتی هن که پیاده درید رپورت که تنظیم کرد گه و اوی که زور گرنگ وکوش دکی تازه ل رپورت که اویا که ذکر نوی ببوره اینا که دنگه داتو بوی که دنگه خوما بیسموها زاکردنوی ما فی مروف لکردستان ایران بطایبت مسئله مین که کردستان ناوچه یکی من رشت کراوه من رشت کردنی کردستانیش لعنه که سیاسی هیا سیاسی امنیتی هیا و لعنه کتری مسئله کولبرانه که باری اقتصادی اگریتو که ایما وکو کمالی ما فی مروفو دیاره تکوشرانه تریش حول من داره که ام کیشانه که کیشای روزن در کردستانه جگل بار خرابی زندانیانی سیاسی و هر وحا اعدام در کردستانه ام دو بسی تریش زق کنو لراپورتگی احمد شهیده و هاوکاری که چرو پر من کرده در او باروه و توانیمان معلوماتی باشی پی بگینی و لداغاتوش امیدوارین که همو لینک هاوکاری زیادتر کن بو اوی که معلوماتی دقیقتر و درستر لباردوخ کردستان بتوانین به احمد شهید بدین بو اوی که لراپورتی دهاتو تریا که لپاییزی امسال ده پیشکشی که بتوانید زیادتر به جزئیاتو بچوده ناو وردکاریکانی پیشکاریکانی جمهوری اسلامی لکردستان ده لبواری مافی مروفا بله زور سپاس بو برستان رحیم محمدی بر پرسی کاملای مافی مروفی کردستان ایران لژنف کاتیک شاته به سرکوتوبی زور سپاس بو یوشن